جامعات بەخۆتان دەزان ئەو ڕۆکە کوردەوارەکەمان فول ئێجی دیە دوێکی شمینە دوێکەشمان ڕێ کوردەوارە تا بخۆن دەی تا بخۆن دوی دایتی دوی دایتی دای منە دەڵەڵەمە لەل لایتی دوی دایتی دوی دایتی دای منە دەڵەڵەمە لەل لایتی دەی زالم چێهی نایتی ئەو خەڵەکەی ئاشەی دایتی گۆپان دای مارڤین لایتی دوی دایتی دوی دایتی دوی دایتی دوی دایتی شام دەکەیت دەبی خۆدە فریکە بە تام و چێژ و خۆشایە بۆ ساب و بۆ نەخۆشە بە تام و چێژ و خۆشە بۆ ساب و بۆ نەخۆشە بۆ میشایە بۆ دووشە دامەکە یەکە جار خۆشە وە تۆر وەک من بینۆشە ئەو خەڵکە بۆی پەرۆشە دوی دایتی بی خۆ بە گرێنتی یەک جار تامیکی ئەو دەدەرێ بەس دوی دایتی دەبی خۆ بی خۆ بە ساردی بی خۆ هیچ خەمی لێ مەخۆ